ئێمە کێشەی ئەم تەکفیریانە چیە؟ ئەگەر زوڵم و ستەم ببینن بە کوفر بەنای بە ڕێک سیفەتی خەوارجەکانی سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێت تاوان تاوانەکان خەڵکی لە دین پێ دەرەکەن. کاکە ئینسانە، تاوانەکا، زوڵمەکا، فاسقێتی ئەکات، بەڵام تۆ نابێ کسە بڵێی کافرە. بە چ بەڵگەیەک کافرە؟ ئایا کوفرێکی بەواحد لێ بینیوە؟ ئایا بینیوتە قسە بە خوای گەورە، بە پێغەمبەری خوا، بە. بۆچی تۆ ئەوەنە بەرگری لە پارتی و یەکێتی ئەکەی؟ بەخوا بەرگریان لێ ناکەم ئەمەوێ ئەو عەقیدەیە ڕاست کەمەوە. ئەو کۆسارە بە اللە قەسەم ئینسانێکی کافری مورتەدی خەبیسە عەلمانیەت ئەمەیەوێ کوفر ئەم پێ مەکەنە پێ مەکەنە پێ مەکەنە تۆ درۆ مەکە بە ناوی دینەوە چەواشە مەکە بە ناوی دینەوە اللە تعالی چۆن ئەفەرمێ بۆستا بۆستا قال قال تعالی بۆسە اللە تعالی چۆن ئەفەرمێ فلا تدعوا مع الله احدا بۆسە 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 فێرتەکەم اللە تعالی چۆن ئەفەرمێ فلا تدعوا فلا تدعوا مع الله احدا بە هەمان شێوە ئەفەرمێ ولا يشركوا في حكمه احدا مەکەن شەریک لە حوکمی اللە تعالی بڕیار بەن. بۆسە کورە کورە ئەوە چەواشەیەکە ئەو دین فرۆشە ئەو جاسوسە ئەوە مامۆستا کرێکار ئەڵێ ئەمانە سەگی موخابەراتن ئەمانە ڕێک مەدخەلی سەگی موخابەراتن ئەمانە بەناوی دینەوە ئەخۆن لە دژایەتی دینا کورە هەی هەی کافری پیس وەلی ئەمرەکەی تۆ تەوافی لالش ئەکا مەسعود بەرزانی تەوافی لالش ئەکا تۆ بۆ ئەبی بە مەحامی خۆڕایی تۆ نامری توخوا تۆ تەریق نابیتەوە بەسەر هەر شتێکەوە ئەلەوەڕێی بەناوی دینەوە مەلەوەڕێ چەواشە مەکە کورە قوڕ بەسەرت هەر وشەیەک کە دەرەچێ لە دەمت فریشتەیەک ئەینوسێ نوسراوە تۆ بۆ کێ ئەکەی ئەمەی کە تۆ وەڵای برا تۆ ڕێک سەگی دۆزەخیت بۆ سیفەتت. کورە کورە تۆ مورتەد و بێ دینی باشە تۆ کافری عەلمانەکان خزمەتی تۆ ئەکەن تۆ دینێکی پەمەییت هەیە تۆ دینێکی ئەمریکیت هەیە ئەو دینەی تۆ هەموو تاغوتێ قبوڵی ئەکا هەرچی بەرەی کوفرە قبوڵی ئەکا لە خزمەتتان کەناڵت دەدەنێ پارەت دەدەنێ مزگەوتی زیڕار و بۆ دروست ئەکەن یارمەتی دەدەن باشە ئەتانکەن بە جاسوس بەسەر مسوڵمانانەوە ئەوە تۆ نامری تۆ شوێنکەوتوی عەبدولەتیفێکی مەدخەلی خۆ خۆتان عەبدولەتیفتان بینی هەتا توێکەی و ئەمە کوفرە و توخنی ئینتیقابات نەکەون و دیموکراسیە ئێستا کە براکەی ئێستا بووە بە ئەندام پەرلەمان کە نەژ والحمدلله دەرنەچوو، یەکسەر فتواکەی دا پێچەوانەی کردەوە و وتی کاکە حەڵاڵە و بچن دەنگ بەن و ئەمە ئەسڵەن خێرتانەگا. ئەمە بۆ لە کاتێکا قسەی بە یەکێک گەوت ئەی تۆ بۆ دەست و خستۆتە ناو دەستی دلێر گەرمیانیەوە؟ ئەمە کۆن کورە ئێوە دینی ئێوە دینێکی لاستیکیە. کەسم نییە، من کۆسارم، من لەگەڵ من قسەکە باسی کەس مەکە. تۆ سەگی مخابراتی، تۆ ئینسانێکی کافری. کاک هەڵمەت گیان، کێشەی ئەمان ئەوەیە بەس ئەونە ئازان ئەمە کافرە، ئەمە مورتەدە، ئەمە وایە، کۆمەڵێک ئایەت دێنێتەوە کە خوای گەورە دایبەزاندووە ماناکەی ئەگۆڕن بۆی تەئویل کەن و خەڵکی پێچەواشەکەن. بۆیە من یعنی سبحان الله مەجالیش نادا قسە بکەی، هەموو ئیشیان ئەوەیە لەسەر موسڵمانان بخوێنەوە. من سیفەتەکانم باس کرد، ڕێک ئەو سیفەتانە بەسەر ئەو کەسەیا تەطبیقە بێ کە ئێستا هێنات. سبحان الله من باسی خۆم ئەکەم، ئەڵێم لەگەڵ منا قسە بکە، باسی خەڵکی ترم بۆ مەکە. من حەقی دکتۆر عەبدولەتیفم چییە؟ من خۆمم، خۆم وایە نا؟ تۆ باسی من کە. تۆزێ بەلای دکتۆر عەبدولەتیف ژاشەنی مامەش. من مامۆستای زانایەکی بەڕێزە، خۆشم ئەیە لەبەرخوا، ڕێزی ئەگرم، بەڵام ئەو دیگی من تەمسیلی ئەو ناکەم، من قورئان و سوننەت باسەکەم. تا ئێستا ڕۆژێ لە ڕۆژان کە من قسەم لەگەڵ تۆ کردووە وتومە دکتۆر عەبدولەتیف واڵێ؟ نا. بەس وتومە خوای گەورە وا فەرمێ، پێغەمبەری خوا وا فەرمێ. سەوە ئەو سیفەتانی خوارج کە باسم کرد هیچ قسەیەکی دکتۆر عەبدولەتیفی تیا بوو؟ نا، بەڵام دکتۆر عەبدولەتیف دێت پشتی دەسەڵات دەگرێ، ئەوە ڕاستیە. بەخوا پشتگرتن نییە، بەخوا ئێستا ئەو قسانی من ئەڵێ وەڵا پشتگرتنی دەسەڵاتە، پشتگیری دەسەڵات نییە. ئایەت و حەدیث ئەگەر دەسەڵات بکاتە هەورەکان باسەکرێت، بیکاتە ژێر زەوی هەر باسەکرێت. تۆ ئەبێت چی بکەی؟ ئەبێت وەکو خۆیت باسی کەی. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ستكون ئەڵێ أخوف ما أخاف عليكم الهرج، قالوا وما الهرج؟ قال القتل، قالوا اليوم نقتل المشركين كذا وكذا، قال ليس قتل المشركين ولكن قتل بعضكم بعضا، قالوا أفينا كتاب الله؟ قال وفيكم كتاب الله، قالوا أفينا عقولنا؟ قال وفيكم، يعني ينتزع عقول عامة الناس يحسبون على شيء وليسوا على شيء. پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم ئەوەی ملی ئەترسم هەرەجە، وتیان هەرەج چیە؟ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی هەرەج ئەوەیە کوشتن. وتیان ئەی پێغەمبەری خوا ئەمڕۆ موشریکەکان ئاو ئاوا کوژین. فەرمی کوشتنی موشریک نا، کوشتنی خۆتان لەناو یەکتری یەکتری ئەکوژن. وتیان ئەی پێغەمبەری خوا کتابمان تیایە، قورئان و سوننەتمان تیایە؟ وتی بەڵێ قورئان و سوننەتتان تیایە. وتی ئەی عەقڵتان لای خۆتانە؟ وتی نا، زۆربەی عەقڵی لای خۆی نییە و ئەزانێ لەسەر حەق و لەسەر حەقیش نییە. ئەمە ڕێک ئەلەمانەیە تەطبیقە بێ. ئەم کە بە منەڵێ کافر،. باشە بە چ بەڵگەیەک من کافر ئەکەی؟ تۆ باسی پەرلەمان و ئانە ئایا کوفری بەواحد لە پەرلەمانا بینیوە؟ ئایا کوفری ئایا ڕۆژێ لە ڕۆژان وتیانە ئێمە ئەم یاسایە لە قورئان بە باشتر دانین و ئەم یاسایە وەکو قورئان وایە یا قورئان بە کەڵکی ئەمڕۆ نایە بە کەڵک ئایا عولەما چۆن ئیقامە حوجەیان کەن؟ ئایا تۆ چۆن لە خۆتەوە بە ئاسانی خەڵک کافرەکەی؟ ئیشی ئەم تەکفیر یانی غەڵەتی ئەم تەکفیرانە چیە؟ زۆر بە ئاسانی خەڵکی لە ناو دایرەی ئیسلام دەر ئەکەن لە بری خوا قەرار ئەدەن یانی سبحان اللە مۆرێکیان بە دەستەوەیە. ئۆکەی ڕاوەستە فەرموو کاک یاخی چونکە یاخی مەجبورم وای لێ بکەم کە قسەکەی تەواو بوو دایگرم ئەگینا نایەڵێ تەبیعەتێکی زۆر سەیری هەیە. وەڵا ڕێگە مەجالی یەکتر بەن مەجالی یەکتر بەن مەجال نەدام نابێت. دایگرمەوە چی بکەم مەجبورم فەرموو کاک یاخی. وەڵاهی ئەو کۆسارە خۆی ئەزانێ درۆکە خۆی ئەزانێ ئینسانێکی کرمەلیقەیە. و کۆمەڵێ بوختان ئەکا خەواری بەس جنێوە دەن. ئەیکا جنێو نادەن. لێگەڕێ کاک نا من وەکو تۆ نیم. لێگەڕێ جنێو جنێو با دژبەری با ئینسان بە جنێو کافر نابێتەوە ئێمە کرمەلیقە نین ئێمە کە کەسێک ئەگەر خۆی کافر بێ خۆ من موسڵمانی ناکەم کەسێکیش موسڵمان بێ من چیم تا کافر و موسڵمانی کەم کاک ئەوە سیروان هەر وەرگرە کاتێک کاک اللە تعالی هەڵمەت. بە کەسێک فەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کەسێکی دیاری کردبێ کە موشریک بێ کە کافر بێ تەواو لای ئێمەش کافرە اللە تعالی فەرموێ قل یا ایها الکافرون پێیان بڵێ ئەی کافرەکان تەواو یەعنی شتێک نەماوەتەوە یا موسڵمانی یا کافری لەو بەینا نییە ئینجا تۆ ئەم خەوارج خەواریجە و ناتە بەدەمتەوە عەیب و شورەی خروجمان لە کوێ کردووە خروجمان لە مەسعود بەرزانی کردووە ها خروجمان لە پاڤڵ کردووە خروجمان لە عەلمانیەت کردووە لە کوێ خروجمان کردووە کامەی دەوڵەتی ئیسلامی تا خروجمان لێ کردبێ وا خروجتان لە دەوڵەتێکی موسڵمانان ئیسلامی کردووە. بۆ نا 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 بوەستە دەوڵەتێکی ئیسلامیم بۆ بێنە حوکمی ئیسلام جێبەجێ کە تا خروجمان لێ کردبێ تۆ بە چ ڕوویەکەوە بە چ ڕوویەکەوە باسی دیموکراسی ئەکەی توخوا نامری توخوا ئەوەی لە دیموکراسیا دەرەچێ خوا باسی 180 دیموکراسیم دەرەجە کردووە من؟ پێچەوانەی ئیسلام نیە بەڵێ بەڵێ ئێستا باست کرد ئێستا وتت هیچ کێشەیەکی تیا نیە ئێستا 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 وتت ئێستا وتت شرک نیە شەریک بڕیاردان نیە لە لە دیموکراسیا باشە من پێت ئەڵێم لە دیموکراسیا سەرچاوەی دەسەڵات کوێیە سەرچاوەی دەسەڵات ئەگەر بزانیت ئەگەر تێ تێبگەی ئەگەر عەقڵت نەبێ بەس ئێوە خۆ عەقڵتان نیە فەرموو سەرچاوەی دەسەڵات سەرچاوەی بڕیاری ئەوەی کەسێک کە بڕیار دەدەکا لە دیموکراسیا کوێیە فەرموو. ئەسڵەن با پێت بڵێم عیلمانیەت لە وڵاتی ئێمە دیموکراسی وەکو خۆی لە وڵاتی ئێمە تەتبیق ناکرێ ئەوە با بزانی ئەوەی کە خۆشی ناو ناوە عیلمانی ئەدە جواب دێمەوە ئەو جوابە ئەو جوابە ئەو جوابە دیموکراسی کوفرە ئەسڵەکەی بەڵام لە وڵاتی ئێمە دیموکراسی و عیلمانیەت نییە. بەراست بەراست حەرامە بەس ئەگەر چەلاوەکەی بخۆیت و لەفەکەی بخۆی کێشەی نییە ئەڵێم سەرچاوەی دەسەڵات لە دیموکراسیا کورە تۆ چییە؟ جوابم دایتەوە خۆت لە گێلی ئەدەی خۆ بەخوا لە گێلی نازانی ئەدەی ئەڵێم لە بەئەڵڵا وڵاتی قەسەم ئێمە عیلمانیەت و نازانی دیموکراسی وەڵڵاهی نییە. ئەقڵت بی ناشکێ باشە باشە وەڵڵا من پێت ئەزانم ئەڵێم باشە من چاک پێت ئەڵێم ئەزانم من پێت فەصل ئەڵێم دین علی دولە ئەها ئەها جاکنەوەی دین لە برایان دەوڵەت ئەسڵ لە خوشکانی وڵاتی من ئێمە تەتبیق وەڵڵاهی ئا ناکرێ. ئەم ئەحمەقانەن فەرموودەیە نۆ بەوە بەبێ وەی لێ تێبگەن باشە باشە بۆ من جنێو بۆ ئەدەی نمونە بۆ باسی جنێو جیهاد ئەدەی ئەکەم ئەچن جنێو فەرموودەیەک بۆ ئەڵێ ئەدەی باسی مۆسیقا لەبەر ئەوەی چەواشەکاری ئەکەی باشە سەرچاوەی حەڵاڵ و حەرام باشە با من تێتان گەیەنم ئەمە نەیزانی تەبعەن برایانەوە بۆیە پرسیاری لێکەم نازانێ دیموکراسی لە خۆیەوە باشە نایزانم باشە فەرموو تۆ بێ ئەو چاک باشە ئەیزانم. باش باشە لە ئیسلاما ئێمە ئەوەی کە سەرچاوەی تەشریعە ئەوەی کە حەڵاڵ و حەرام حەرامان بۆ دیاری ئەکا بە وەحی هاتووە اللە تعالی باشە وە حەڵاڵ و حەرام دیاری کراوە و بڕاوەتەوە کۆتایی هاتووە واتە زەمەنی نییە بەڵام لە دیموکراسیا ئەوەی کە حەڵاڵ و حەرام بۆ دیاری ئەکا زۆرینەیە ئیتر گرنگ نییە زۆرینە موسڵمانە کافرە هاواریە یەزیدیە گرنگ نییە 51% ی پەرلەمانی کوردستان بڕیاریان دا چەند ساڵێ لەمەو پێش کەوا قەرز وەربگرن لە تورکیا بە سوو بە ڕیبا باشە 51% زیاتر بە ئا تۆ ئاشکرا لەگەڵیانا بووی تۆ ئیمزاکەت کرد. ئەتۆ ئیمزاکە خۆ لەگەڵیانا بووی هەر خۆتۆ قسە دەرەبڕی هیچ بەڵگەیەکیشی پێ نیە هیچ سەنەدێکیشی پێ نیە باشە یوس. کاک بیلال خۆ ڕاست دەکات تۆ ئەو کاتە کۆمەڵی ئیسلامی بووی کورە کورە قسە بۆ باشە کاک بەشەر بیلال ئەو کاتە تۆ ئەو کاتە کاک بیلال تۆ کۆمەڵی ئیسلامی بووی ڕاست کورە بابە گیان من وەک من بە مناڵی کۆمەڵ بووم نەمزانی داوای لێبوردنەکەم کاکە شایەتومانم هێناوە باشە تەوبە کاکەم تخوا تەبەڕۆ تخوا چەند جزء قورئانە لەبەرە؟ کورە بۆسە بۆسە تۆ لەوە کارە کاک کۆتایی خوا مەڕ ڕاناوە باش باش ئەگەر عیلمی پێ نیە عیلمی قورئان لەبەرکردن مانای ئەوە نییە کە تۆ ئیتر مەدخەلی پێت ئەڵێم کێ عیلمی باش پێ نیە بەسەر تۆ چاو. نازانی سەرچاوەی دەسەڵات لە دیموکراسیا چیە هاتووی ئەڵێی دیموکراسی باشە وەکو وایە زانایان دیموکراسی لە نازانن وڵاتی ئێمە هەر نییە. کورە تۆ ڕاست ناکەی تۆ چەواشەیەکەی لە سەرچاوەی دەسەڵات لە دیموکراسیا زۆرینەیە زۆرینە حەڵاڵ حەرام ئەکەن زۆرینە حەرام حەڵاڵ ئەکەن اتخذوا احبارهم نەخێر ورهبانهم سابتەکانی دین اربابا من پارێزراوە. دون الله لا اله الا الله کورە باشە ئاخر درۆ پرسیارێکی مەکە لێکەم وەرە وەرە کورە وەرە با خەڵک پرسیارێکی ئەقڵ لێکەم گوێ هەیە بابە باشە گیان کەسێک کەسێک کورە ئەمە باشە حەفتاکان نییە کورە حەفتاکان نییە 2025 خەڵک چاوی کردووەتەوە کاک ئەحمەد خەڵک وەرە ئەقڵی پرسیاری لێکەم کردووەتەوە بۆستە بابەی ڕوونکەمەوە بۆستە بۆستە یەک پرسیاری لێکەم سەرچاوەی جوابم بەرەوە دەسەڵات ئەوەی کە حەڵاڵ و حەرام دیاری واز ئەکا لەوە لەناو بێنە پەر پرسیارێکت نا نا لێکەم تۆ وازی لێ باسی نایەنم دەسەڵات بەخوا ناکەی بەخوا ئەها جا ئەم مەدخەلیە بەخۆ پیسانە بەخۆ کەوا ناچی ئەیان کاک بەسیتەوە وەکو سەگ وەکو کەر ئەیان بەسیتەوە یەکسەر ڕاکە نا نا سەیری کە سەیری کە باشە با ڕوونی کەمەوە باشە با ڕوونی کەمەوە با ئایەتەکان بێنم. نا نا ئەبێ گوێ بۆ من بگرە من لێرە دانیشتوم خۆ ئی نییە سەیرم کە ڕێگەتان پێ ئەدەم قسەی خۆتان بکەن بەڵام با خەڵکیش گوێی لێبێ. ئێستا یەکێکتان سەلەفیە یەکێکتان تەکفیریە من قبوڵمە okay هەردووکتانم قبوڵە وەکو برای خۆم وەکو مسوڵمانێ قبوڵیشم ناکا هیچ مشکیلەیەکم نییە بەڵام ڕێگە بدەن خەڵکیش گوێتان لێ بگرێ بۆی خەڵکێکیش ئیسفادەتان لێ بکا بزانین کامتان ڕاست دەکەن تەواو. باشە پرسیار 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 پرسیارەکەم ئەوەیە نەکوشتنەوەی نەکوشتنەوەی قاتل کەسێک کەسێک ئەکوژێ بە ئەنقەست باسی دیموکراسیم کردەوە باسی دیموکراسیم کردووە جارێ ڕام مەکە دیموکراسی لە وڵاتی ئێمە نییە جواب مایتەوە. لا اله الا اللە من وتم سەرچاوەی دەسەڵات لە ئیسلامە اللە تعالیە وەحی بڕاوەتەوە حەڵاڵ و حەرام دیاری کراوە زەمەن نییە بڵێی چوار ساڵ جارێ قانونەکە ئەگۆڕم حەڵاڵ حەرام ئەکەم باشە سەرچاوەی تۆ لە وڵاتی کوفری انا بری من یکون بین الاظهر المشرکین پێغەمبەری خوا وا فەرمێ صلی اللە علیه و سلم تۆ گەر وا بێ تۆ کافری بەوەی تطبیقی نەکردوە. ئینسانە چەند گومڕا و چەند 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 جاهیلە ها چەند نەزانە ها لە خۆیەوە کۆمەڵێک ئێ خۆ جایز نییە بەپێی بە ئەبێ ئاینەک ئایەتەکە بە. کاک کاک یاخی ئێ لێرە ڕاست دەکا ئەو حەدیسە چی لێ ئەکەی کورە باشە با من باسی کەم با باسی دیموکراسیەکە بکەم جارێ ئەمە ئەزانێ ڕاستەکەم کورە دیموکراسیەکە جواب مایتەوە واز لەوە بێنە درێژ دادڕ مەبە جواب مایتەوە. بە ئەڵا قەسەم نەتزانی ئەڵێم چی بە ئەڵا قەسەم تێنەگەیشتی باشە کورە چاک ئەزانم ئەڵێ جا تۆ بڵێ کوردستان دیموکراسیە نەخێر دیموکراسی نییە. من پێم وتی سەرچاوەی حەڵاڵ و حەرام لە ناو دیموکراسی و لە پەرلەمانا زۆرینەیە زۆرینە حەڵاڵ حەرام ئەکەن زۆرینە حەرام نەخێر حەڵاڵ ئەکەن. نەخێر نەخێر حەڵاڵ و حەرام سابتەکانی دین پارێزراوە. ئەو مەساجانەی ئێستا لە کوردستانا هەن ئەو گوندی لوبنانی ئێ ئەوە تاوانە ئەوە تاوانە گوێرەکە دە بۆستە دە بۆستە گوێرەکە بۆستە خۆ من ناڵێم کوفرە ئەڵێم کورە کاک ئەوە زۆر کافر و پیسە ئەڵێم ئەو مەساج و کورە کاک ئەوە زۆر کافر و پیسە ئەڵێم ئەو. کاک یاخی نا کاک یاخی خەڵک غەزان نەفەر گوێ لێ ئەگرێ عەیبە یانی ئەویش وەکو تۆ موسڵمانە بە کەسوکاری هەموو موسڵمانە یانی تۆ بە بێدینێک ناوێری وا بڵێی بەڕاستی عەیبە باش نییە. قسە مەڵێن قسە مەڵێن پێم وابێ چەواشەکاریەک هەیە لە قسەکانی هەردوو لایەنە ئەگەر بکرێ بۆیان ڕاست کەمەوە یەکەم ئەو بەڵێ. نا هەر ئەگەر خۆ بەیانوەتی کاک کۆسە. بازێ شت هەیە دووبارە بکەرە قسە بکە بۆ نمونە هەندێ تعلیق هەیە لە یەکتری بدە بەڵام ئیتر بیگەینتە ئەوەی کە جنێوی پێ بدەیت و هەر لە قسەیەکی جوان بدەی خۆش کاک ئال شێخ کاک ئال شێخ تۆم حکومەتە بە کافر دانیا بە موسڵمان. کاک کۆسار گیان من بە کۆمە کافر بوون هینی خۆی هەیە پێوەری خۆی هەیە سەیری نا پرسیارێک ئەزانم ئەزانم شروط و موانعی هەیە من ئەوە ئەزانم من پرسیار لە تۆ ئەکەم ئەمانە سەریان لە دنیا تێک گاوە سەیری کە لەلایەک.